ئەمە کۆتا ڕۆژمنە لە دوبەی و ئەمەوێت ئینتەرنێتی 5G-تان بە تاقیبکەمەوە بزانم 5G چۆن و چۆن نیە خێراکی سڵاوتان لەبێت بەشنگ جەمالم وەک میشە لە چەناڵی یوتیوبی بیرواڵە پێش هەموو شتێک بە باسی پرۆسەی وەرگرتنی ئینتەرنێتی 5G بکەین خۆزگە لەگەڵتان بوومایە ئەنجا سیکە جەماعەت ئەو دادە سارەوانیش هاتن بەڵام سەکەوت ئاو بوو ئێ بچۆن بیکڕم ئێ ئاسانە بێکێ بڵێ با بۆ بێنێ ئێستا من چی بکەم؟ ئاوەستە بۆستە؟ ئەوم بیر چۆتەوە؟ ئێستا ئەتوانی باڵانسی نەورۆز 4G بکڕی لە فاستپەی بە 22,000 سیم کارتیشی هەرزان کردووە بیرت نەچێت ئەم ئۆفەرە تەنها لە فاستپەی بەردەستە هەروەها سیم کارتیش لە 7,000 بوو بە 4,000 لەگەڵ 3 گیگابایتی ئینتەرنێت بە دیاری بەخۆ شتێکی چاکە هەم هەرزانیشە و هەموو کاتێکیش بەردەستە طبعا پروسەکە هەتا بڵێ پرۆسەیەکی ئاسانە لە مەتاردا بەزی ئەچیت پاسپۆرتەکەی خۆت تەسلیمەکەی پاسپۆرتەکەت چەکەکە ئۆکەی هیچ کێشەیەکت نییە ئۆکەی بڕۆ فەرموو بەڵام لەگەڵ ئەوەی پاسپۆرتەکە دەیاتەوە ئینتەرنێتێک دەیاتێ کە یەکێکە لە هێڵەکانی دوبەی دووی ناوە هێڵەکە هێڵی دوو کە ئەم هێڵە ئینتەرنێتی 5G لەخۆ بکرێت باشە نەیت ئەم دیوی مەتار و لە پرۆسەیەکدا لە مەتار ئەتوانی سیمکارتەکەی خۆت ئەکتیڤ بکەیت جاگە موبایلەکەت 5G بێت یا نا تو ئینتەرنێتی 4G هەرە بێت بەڵام ئەگەر 5G بێت لەو کاتەدا ئینتەرنێتی 5G بۆ تۆ بەردەستە سیم کارتەکە تۆماری موبایلەکەی خۆت دەکەیت و پاش کەمێک ڕیجستەر بێت واتە چالاکە بێت لەسەر موبایلەکەت بەبێ ئەوەی خۆت هیچ شتێک بکەیت بە خێراکردنی دوبەی دەیەکرێت ئەمەش گەوەی هێڵەکانی خۆمان ئەو هێڵانە کەلی کوردستان بەکارێنین کە ئەچیتە ناو دوبەی خۆشیان خزمەتگوزارێک تەیاتێ و ئاڵێ ئاگاداری خۆت با تۆ لە دوبەی تۆ هەتا دوای هەم شتانت پێیڵە بەڵام ئینتەرنێتەکەی دوبەی خۆی لە هەمووی باشتران لەو حاڵتەدا پاش ئەوەی کە ئینتەرنێتەکەی خۆت ئەکتیڤەکەیت ئەنجا ئەچیت لە یەکێک لە سەنتەرەکانی ناو مەتارەکە کە لە خودی فرۆکەخانەکە یان مەتارەکە هەیە هێڵەکەت باڵانسی تێکەیت یان بڵێن هەژمارەکەت پڕی پاراخیت لەسەر هەژمارەکەت بۆ ئینتەرنێت بکەیتەوە یاخود تەلەفۆن بکەیت تەمەن پرۆسەی باڵانس پڕکردنەوەکە ئەو پەڕی ئاسانەوە هیچ شتێکی تێدا نییە بەڵکو ئەچیت پارەکە بە کاشەی بەڵام جیازێکە پارەکە بە کاشە خەیتە ناو جیازەکەی خۆت و ئۆکەی تۆ سیم کارتەکەت چالاک بووە و پارەکە خەتە ناو جیازەکە و ژمارەکەی خۆتان نووسی لە جیازەکەی یاوەکو جیاز ئیتیمەکان هەیە بانکەکان لای خۆمان لەسەر شاشەکە دەستکاریەکەیت ژمارەکەی خۆتان نووسیت و ئەڵێ ئێوانە ئینتەرنێت مەوێت و ئەوانە ئینتەرنێت زیادکات لەسەر موبایلەکەت بۆ منە 2 گیگابایت 10 گیگابایت 5 گیگابایت بەدڵی خۆت ئینتەرنێت زیاد دەکەیت و ئەگەر باڵانس پڕکەیتەوە توانی باڵانسەکە پڕکەیتەوە بازانم بە 50 درهەم 50 درهەمی ئیماراتی نزیکی 2 گیگا وەردەگریت چش بە چه خزمەت گوزاریێک بەکاردێنی بەدڵی خۆتا 4G یان 5G بەڵام گرنگەوەیە بە 50 درهەم تۆ 2 گیگابایت ئینتەرنێت بەکارێنیت طبعاً لە زۆرینی شوێنەکانی دوبەی خۆی وایفای بەردەستە وایفای دو بەردەستە تەنها پێویستە چەند زانیارێک تۆمار پێوەکو داتا بەکاری هێننەوە و پاشان ئینتەرنێتی فری بێبەرامبەر وەرەگریت لە زۆرینی مۆڵەکان لە ئوتێلەکان لە هەموو شوێنێک ئەتوانین بڵێین بەگشتی لە شوێنە گشتەکان ئینتەرنێتی وایفای بەردەستە و پێویستت بە سیم کارتەکەی خۆت ناوێت بۆیە من بۆ هەر دوو ڕۆژێک بۆ دوو ڕۆژێک پێویستم بە 2 گیگابایت بووە واتە ڕۆژی 1 گیگابایتم بەکارناوە لە سیمەکەی خۆم لە بەرەوەی وایفای هەیە لە زۆربەی شوێنەکان و بەردەستە وایفایەکی خۆم زۆر بەکار نەهێناوە ئێستا ئەمەوێت 5G-تان بۆ تاقیب بکەمەوە با ئێستا بزانین لە تێستی ئۆکلا سپیدەکە خێراییەکەمان چۆنە لە 5G ئۆکەی بژیت طبعا خۆشم تا ئێستا تێستم نەکرێت چونکە بە شتێکی گرنگم نەزانی ئەمەیان ئەپلۆدەکەیەتی مەسجێکم بۆ هات نازانم مەسجەکە چێک بەڵام هیوادارمەوە نەبێ بڵێ باڵانسی بێنەماوە چونکە دوێنە داخڵم کردەوە ئۆکەی چای نەڵە چی خێراییەکەمان داونلۆدەکەمان 552 مگابیت پێر سەکەند بووە واتە 552 مگابیت لە هەر شوکەی بتوانێت داونلۆد بکات و 49 مگابیت پێر سەکەند ئەپلۆدی بووە تەمان مگابایت و مگابیت جیاوازە و لێرەدا یان ئالێرە بۆتانە نووسمەوە کە 552 یەکسانە بەچەند بەڵام خۆ هێڵەکانی کوردستانی بەو شێوەی خێراییەکەیە پێورێت بۆ نمونە بۆ هێڵێکە مانگانەیە هێڵی سلێمانی نزیکی وابزانم ئەوەی کە من بەکارێنم ئەگاتە 80 مگابیت پێر سەکەند مانگانە نزیکی 50,000 ئەوەی هەولێر وابزانم ئەگاتە 60-70 مگابیت پێر سەکەند
بلام اما اگر 552 مگابیت پر سیکند 5G در دوبی بلام هر اما بس نیم اوه تسته که ترکنو لامالپاری فاز.com تسته که بکنو بزنین اوه شرمانه ایت هر چرا بینی خوما نوید مزیاد برون با اکله اوکی لفاست 212 اه بالانس منما رایح لو دقیق بالانس منما اوکی والحال بما you don't have any active data بالانس من طاو ولا دبي وكو تم اما كو تارو جي من الصدفه و هر باش فريا مشكو تم ود الخوش فريا مشكو تم بلا ما بزان 500 ميجا بت بير سكند دتوان بير بخشت انترنت 5G لدبي و بعد ما يوا اجا باريس ياتر بي بي مو اتواني خير اي سياتر دست كو تا جيجا بايت بير سكند دتواني ببي هلا كانش خير كان غريت اجا هلا من اس من نقل دوها بود و بي مو اشتي كي باش بلا مويا بالانس اجا سوسه فبدو بجات بي است بيشت با واي فاي كان بس هر اول ابو اینترنتی 5G و داریم بامزار از بیاتر کردستان و تفیدوی که تلت چنال یوتیوبی رو علامه بین ناس پرده اقبونو خواهی داشتن بید.